دیارە کە ئێمە بۆ دووەم جارە خۆپیشاندان دەکەین بە ڕێپێوان دێینە بەردەم پەروەردە بۆ جێبەجێکردنی داواکاریەکانمان، کە داواکاریشمان ئەوەیە مەنهەجمان بۆ کەم بکەنەوە لەگەڵ درێژکردنەوەی کات، لەبەرئەوەی من ماوەی خوێندنەکەمان زۆری نەماوە، ناتوانین مەنهەجەکەمان تەواو بکەین بەو ماوە کەمەی کە ماومانە. ئێمە وەکو خوێندکارانی قۆناغی 12 ئامادەیی هەڵساین بە گربوونەوەیەک لە بەردەم پەروەردەی پشدەر بە مەبەستی درێژکردنەوەی کاتی خوێندنمان، چون کاتی لە زۆربەی بابەتەکانمان بەهۆی بایکۆتی مامۆستاکانەوە دواکەوتوین لە بابەتەکان، ناتوانین لە کاتی خۆیدا مەنهەجمان تەواو بکەین. بۆیە ئێمە داوای درێژکردنەوەی کات دەکەین. بە تەنیا درێژکردنەوەی کاتیش کات بە چارەسەر نازانین، چون کاتە لە هاویندا زۆر گەرمە و بابەتە فێرکەرەوەکانمان بەردەست نین، ئەگە بەردەستیش بین کارەبا نییە بۆ ئەوەی بۆمان کار پێ بکەن. بۆیە لە پاڵ درێژکردنەوەی کاتی خوێندندا داوای کەمکردنەوەی مەنهەج دەکەین بۆ ئەوەی فریا کەوین لە کاتی خۆیدا بابەتەکانمان تەواو بکەین. ئێمە وەکو خوێندکارانی ئامادەی دوانزە لێرە کۆبووینەتەوە بۆ ئەوەی داوای مافەکانی خۆمان بکەین، داوای کەمکردنەوەی مەنهەج بکەین. ئەمن وەکو خۆم دووەم ساڵی دوانزەمە، سەرەتا بە گڕوتونێکی زۆر دانیشتمەوە، گوتم دەرەجەیەکی زیاتر دێنم، بەڵام بەڕاستی ئێستا پەشیمانم، ئەگەر بمزانیبا لەوانەیە هیچ کات دانەنیشتبامەوە. لەبەرئەوەی من وەکو منداڵەکانی وان ناتوانم بچم لە ئەهلی بخوێنم، ناتوانم بچم وەکو وان پارە بە خوێندن بدەم. بەڕاستی ئێستا وای لێهاتووە گەنج هیچ هیوایەکی نەماوە، پارەشمان نیە بچین لە خوێندن سەرفی بکەین، تەواویشی دەکەین، هیچ هیوایەکمان نیە، دامەزراندن نیە، هیچ هەلی کارێک بۆ ئێمە نییە. لە سەروی هەموو ئەوانەشەوە لە دوانزە سترێسێکی زۆرمان لەسەرە، مەنهەجمان زۆر زۆرە، کاتمان کەمە. مامۆستایان کە بایکۆتیان کردو داوای مافی خۆیان کردووە، ئێمەش حەقی خۆیانە، بەڵام زەرەدمان لێکەوتووە، ئێستا داوای کەمکردنەوەی مەنهەج دەکەین. پێویستە مەنهەجمان بۆ کەم بکرێتەوە، لەبەرئەوەی ئەو مەنهەجە زۆرە لە هەمان کاتدا. بەڕاستی بابەتی پەروەردە بابەتێک نییە کە گاڵتە و گەپی منداڵان بێ، لەبەرئەوەی مەنهەجێکی زۆر ئێمە ناتوانین هەزمی بکەین بە تەواوی. سەرمان لێ شێوێ. دوو داواکاریمان هەیە لە وەزیری پەروەردە، داواکاری یەکەممان ئەوەیە مەنهەجمان بۆ کەم بکرێتەوە، چونکە کاتی بەڕاستی ناتوانین تاوەکو کاتی وزاری بە هیچ جۆرێک مەنهەج تەواو بکەین و کاتی خوێندنمان بۆ درێژ بکرێتەوە، لەبەر ئەوەی ئێمە تاوەکو ئێستا مەنهەجی وەرزی یەکەممان تەواو نەکردووە کە خوێندنی وەرزی دووەم دەست پێکردووە، تاوەکو بچینە مەنهەجی وەرزی دووەم بە هیچ شێوەیەک بۆ خۆشیان باش دەزانن کە تاوەکو مانگی شەش بە هیچ جۆرێک مەنهەج بە تەواوەتی تەواو ناکرێت، بۆیە داواکارین ئەو داوانەی کە هەمانە بۆمان جێبەجێ بکەن و وەڵاممان بدەنەوە. ئەو مەنهەجە چەندە، چەند بەشە وە چەندتان خوێندووە تا ئێستا؟ لە هەر بابەتێک تقریبا 4 بۆ 5 بەشمان خوێندە، کە یعنی با بڵێین وەرزی یەکەمان هیچ تەواو نەکردووە تاوەکو بچینە وەرزی دووەم و با بڵێین یعنی هەموو من هەست تەواو بکەین بۆی بۆ وزاری با بڵێین هەموو داخڵ ببێ و ئیمتحانی لێ بکەین، هیچمان بە تەواوەتی نەخوێندووە. جواب داواکاریەکانمان نەدەنەوە، ئێمەش یعنی با بڵێین ناتوانین وزاری بکەین، ئێمە ناچینە هۆڵەکانی تاقیکردنەوە و وزاری ئەنجام نادەین.